دڵت بردووم تۆ بەجارێ ئەی تاقانەی هەموو شارێ هەناسەکەم تاقانەکەم خۆم قوربانی یەک نیگاتەکەم دڵت بردووم تۆ بەجارێ ئەی تاقانەی هەموو شارێ هەناسەکەم تاقانەکەم خۆم قوربانی یەک نیگاتەکەم بێ تۆ تەنیام بێ تۆ تەنیام تۆ خۆت وەرە بێگە فریام دەرم بێنە لەم ژیان تەنیایی ئێش و ژانە. سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش ئەزیزان و خۆشەویستان دڵخۆش و ئاسوودەم جارێکی تر پڕۆگرامی لەگەڵ پەیمان بە ئێوە شاد دەبمەوە هەڵبەت ئەمجارەش لە شارە جوانەکەی سلێمانیم یەکێک لە دەنگە تایبەت و لاوە تایبەتەکانی شاری سلێمانی میوانمە کە ساڵانێکە خزمەت ئەکات گۆرانی دەچڕێ هەڵبەت خاوەنی چەندین بەرهەمی جوانە چەندین گۆرانی تایبەتی هەیە بە دڵخۆشیەوە ئەمڕۆ میوانی پڕۆگرامەکەمە هونەرمەندی ئەزیز سەرکەوت ستار کە ئەمڕۆ هەوڵدەین پێکەوە پڕۆگرامێکی جوان و دنیایەک گۆرانی جوان لەم پڕۆگرامەوە پێشکەش بە ئێوە بکرێت کاک سەرکەوت سڵاوت لێبێ. سڵاو لە تۆش چۆنی؟ ئەزیزی بەڕێزی زۆر سپاس. سپاست دەکەم. تەندروستی چۆنە؟ وەڵا باشم سپاس بۆ خوا. ژیان چۆنە گوزەرێنی ئەم ماوەیە بە باش چیەوە خەریکی؟ باش. هەر بەخێر باشی. بێن بۆ شاری سلێمانی. سپاست دەکەم. خۆشحاڵم لە بەرنامەکەی جەنابتا ئامادەم. من خۆشحاڵترم خوا بۆ بەخێر یەکەم جار بێن پڕۆگرام ئینشەڵا. بەیەکەوە ئەکەین. سپاست دەکەم مەمنونم. بێتە بەرنامەیەکی زۆر باش و زۆر چاک لە ناو خەڵکا ئینشاڵڵا. ئینشاڵڵا بەو هیواین هەڵبەت دڵنیاشم هەر وا بێت. feedback ێکی باشی هەبێت. گۆرانیەکانت تایبەتن زۆر سپاس. دەنگێکی تایبەت و جوانت هەیە سپاس. بەشی خۆت زۆر بە باشی ناسراویت. زۆر سپاس. چی هۆکاری ئەم سەرکەوتنەی تۆ بوو کە لە دەستپێکەوە دەستت بە بەم هونەری گۆرانی وتنە کرد؟ وەڵایی من لە سەرەتای مناڵیمەوە هەر حەزم لە هونەر بووە. هونەر شتێکی زۆر زۆر خۆشە لە ژیانە لای من. لە مناڵیەوە تایبەترین شت هەستت لە ئەکرد ژیانە دەنگت هونەر. خۆشە؟ بەڵێ لە مناڵە پێیان گۆرانی وتم ئەڵێ یان بەڕاستی چۆن؟ ئەرێ وەڵا لە مەکتەب لە سەرەتایی لە بەغا ئەو کاتە دراستم عەرەبی بوو لە گۆرانیم بەغا وت بەڵێ لە ئەژیای؟ بەغا ژیام. چەند ساڵ لەوێ ژیاوی؟ وەڵا هەر دراستم لێ تا پۆلی چواری سەرەتایی لێ بووم. یانی عەرەبیەکەت باشە؟ ئا perfect م لە عەرەبیا. ئەوە ئەبێ گۆرانی بە عەرەبیش هەڵبەت ئەی چۆن ئەڵێی. ئا بە عەرەبی بە جێڵێ چەند بووم. زمان گۆرانی ئەڵێی؟ فارسی، تورکی، بادینی، کوردی، باشە. عەرەبی. عەرەبی. زۆر باشە بە تەمام یەک دوو زمانی کەش با فێر بم. گرنگە هونەرمەند زمانەکان زۆر. بزانێ نا؟ وەڵاهی زۆر گرینگە هەر زمان بزانی هونەرمەندیش نەبی گرینگە. بزەبت ئەڵێن کە زمان شەهادەیەکی ترە چەکی بە جەستە تەئکید. لە هەر شوێنێک بی پەکت ناکەوێت توانی قسەی خۆت بکەی لە ژیانی هونەریت بەڵێ. ئەم ژیانە چۆنە گوزەرێنی چۆن تێکەڵی ژیانی تایبەتی خۆتت کردووە چۆن ئەو باڵانسە ڕاگری لەگەڵ ژیانی تایبەتتا هەڵبەت تۆ چوویتەتە پرۆسەی هاوسەرگیریەوە. بەڵێ سپاس بۆ خوا. سپاس بۆ خوا. پیرۆزبایت لێکەم هەرچەندە مەمنونم پێم وابێ سپاس. هێشتا گواستنەوەت نەکردووە. زۆر سپاس مەمنونم ئینشەڵا ئیتر ئەگەر مشەوی لە حەفلەت کرد جەنابت. بانگێشتمان نەکەی بە بە زۆر تەئکید خۆم بە تەئکید دەعواتەکەم. بە تەئکید بانگێشت دەکەم. باشە ئەگەر بانگێشتش نەکردم بڵێ بەخوا private بوو حەفلەکەمان بۆیە. نا نا ئینشەڵا ئەگەر کردمان ئینشاڵڵا بانگێشت دەکەین. ئینشاڵڵا هیوادارم زۆر زۆر بەختەوەر بی ژیانێکی زۆر خۆشتان سپاس هەبێت. مەمنونم. هاوژینەکەت تا چەند یارمەتی دەرتە هاوکارتە لە چ بوارێکایە هونەریە ئەویش یان ئەو چۆن؟ هونەری نییە بەڵام ڕێزم هەیە بۆی لێرەوە زۆر تێگەشتووە لە هەموو شتێکی ژیان یانی ئەو لە گەشت و گوزار گەشت و کارەکات گوزارە بەڵێ لێ کارەکات بەڕێوبەرە زۆر یارمەتی دەرمە زۆر لە خۆی بواری هەڵبەت ئەگەر هونەرا زۆر تێگەشتن نەبێت هاوکاری نەبێت لە نێوانە هەر لە ڕێگای هونەریشەوە ناتوانن ئێمە یەکمان ناسی بەڕاستی. دروستە دروستە با پێشەوەی دەست بە گۆرانی وتن بکەین بزانم چییە خۆیتەوە وەڵا هەرچی قاوە بێت چا کێشەمان هەرچی بێت شەربەت کێشە تەنها یەک کوپ ئاوی گەرم هەرچی بێ کێشەمان شەربەتێک بێ نییە. باشترە نا جەوەکەی گەرمە ئا جەوەکەی تۆزە باشە گەرمە وانییە؟ دوو شەربەتمان بۆیان ئێستا بۆ ئەوەی هەم زمانمان دەممان شیرین کەین دەستان بۆی بتوانین خۆش. گفتوگۆی شیرین گوێمان لە گۆرانی جوان بێت خاوەنی بەرهەمی باشی خۆتی بەڵێ چەند بەتەئکید. بەرهەمت هەیە تا ئێستا؟ تا ئێستا هەشت بۆ نۆ ڤیدیۆ کلیپم هەیە. ڤیدیۆ کلیپ ئەمە بەس بە بەڵێ. کلیپ ئەی بە دەنگ؟ بە دەنگ زۆرم هەیە بەڕاستی کارم زۆر کردووە بەس بڵاوم نەکردووەتەوە بۆ؟ وا خەریکم ئاین نوێیە ناڵێم لە بڵاوکردنەوەی. بەڵێ بەڵێ بەڕاستی گۆرانیم هەیە 2021 تۆمار کراوە و تەواو بووە یانی کاتەکەی بە باش نەزانیویان بۆ نموونە. ئەترسم گۆرانیەک وتبێ لە 2021 باسی ژیانی خۆتی تیا کردبێ و single ی دەردەسەری دای تۆ ئێستا لە 2024 نا بڵاوی کەیتەوە خۆی چۆنە بۆی شەرت نییە نابێ. تۆ ژیان ئەها ڕاستە خۆم تێکستەکان ئەنووسم بەس تۆ شەرت نییە هەر هەمووی بەسەر خۆتا بێ. تەعبیر بێ لە ژیانی خۆت تۆ ڕاستە. گەر تەعبیر نەبێ لە ژیانی خەڵکە خەڵک گوێی لێ ناگرێ. ڕاستە. تێگەی مەجبوورم ئیتر بەس بەڵام ئێستا کەوتوومەتە. ژیانێکی کەوە من ژنم هێناوە سەرگیریم کردووە تێکستەکانم گۆڕاون گۆڕاون گۆرانەکانمە بێ بگۆڕن بە خەریکی ئەلبومێکم ناوی هەستی ئێستامە هەستی ئێستا هەستی ئێستام ئەمە گوزارشتە تەعبیرە لە ژیانی ئەمە خۆت یان هەستی هەر ئەم ناوە؟ ئێستایە نا ڕێک هەستی ئێستایە بەڵێ کێ یارمەتی دەرتە لە تێکست و لە ئاواز و تەنها خۆم هەر خۆت تێکستی چەنووسی بەڵێ ئاوازیش دانی بەڵێ ڕیکۆردیش ئەکەی بەڵێ بە تەئکید ئەی تەسویر ناکەی ئیشەڵا هەوڵێ نا ئەوەش یەکجا production ێک دروست کە هەموو ئیشەکان ئاڵێ ئیشەڵا. کوڵان و برژانی هەر خۆت بی ئیشەڵا بۆ داهاتوو ئیشەڵا ئینشاڵا چەند گۆرانی لەخۆگرێ ئەلبومەکەت؟ نۆ گۆرانی. نۆ گۆرانی. هەستی ئێستام نۆ گۆرانی ئەگرێ. ئەلبومەکەت هەمووی بەیەکەوە بڵاوەکەیتەوە یان پێشەوەی ئەلبوم بڵاوکەیتەوە بە single track بڵاوەکەیتەوە؟ نا هەمووی بەیەکەوە بڵاوەکەمەوە. بەیەکەوە. بەرهەمی تازە جگە لە ئەلبومەکە یەک بەرهەم بۆن بە ڤیدیۆ کلیپەوە بڵاویکەیتەوە چیت هەیە چیت ئامادەیە؟ توانم بڵێم حەو هەشت بەرهەمم ئامادەیە ئەویش بڵاوەکەمەوە single single لە یوتیوبی خۆمە وا خەریکم کاریان لەسەرەکەم ڤیدیۆ کلیپێک بڵاوەکەمەوە ئیشەڵا بەم زوانەش. باشە حەزەکەم گوێم لە کۆپلەیەک گۆرانی بێت قسەمان زۆر کرد بۆی بینەریش تووشی مەلەل نەیە بڵێ ما هەر گفتوگۆیە بە گۆرانی حەسان لە چیە؟ وەڵاهی چی گۆرانیەک بەلای خۆتەوە تایبەتە ڕەنگێکی تایبەت هەیە ئەڵبەتە من نەبێ بە وەسفی ڕووبەڕوو. گۆرانی لای خۆم تایبەت بەڕاستی من هەمووی تایبەتە. هەمووی تایبەتە یەک لەو تایبەتانە. گۆرانی بێژ بێت گۆرانیەکانی خۆی خۆشەوێ بە جدی. ئەکید. هەمووی لای تایبەتە بێت. باشە. هەمووی تایبەتە لای من. شەربەت ئەخۆیتەوە گۆرانی بڵێ یا گۆرانەکە بڵێین وەڵا بەدڵی تۆ شەربەت بخۆی گۆرانی بڵێین یان دیزاینێکی جوانیشیان بۆ کردوین. دەستیان خۆش بێت. هەمووی دڵە. هەڵبەت ئەم پڕۆگرامەم part ەی لە دوبلن کافێیە لە نێو پارتی هەواری شار بە سوپاسەوە ئەم part ەی لێرە record ئەکەین. پرتەقاڵەکەی منیش کەوت. پرتەقاڵەکەش کەوت کێشە نییە. کێشە نییە. کۆپلەی گۆرانیمان بۆ بڵێ منیش دوای شەربەتەکەم ئەخۆم با تۆزێ سارد بێ. کۆپلە گۆرانی گۆرانیەکانی خۆم بێت؟ بە ئارەزووی خۆت. گرنگ ئەوەی بە دەنگی تۆیە. تۆ بڵێی کەسێ هەبێ ئاوا وەک من تۆی خۆش بوێت باوڕ ناکەم تۆ مەگەڕێ دەست ناکەوێ لە هیچ شوێنێ من بە دڵ تۆم خۆشەوێ بەبێ تۆ من دڵم ناسرەوێ بەس پێم بڵێ چیت کردووە لە من کە هیچ کاتێ تۆم بیر ناچێت من بیرم ناچێ بیرم ناچێ تۆ لە دڵمای هەموو کاتێ لە هەموو شوێنێ لە هەموو گەڕەکێ ئەو دڵم بەس تۆیەوێ تۆم خۆشەوێت تۆمەوێ بەبێ تۆ دڵم ناسرەوێ بیرم ناچێ بیرم ناچێ تۆ لە دڵمای هەموو کاتێ. ئەی بژی دەنگ خۆش ئەمە یەکێکە لە بەرهەمێکی تازە تازەیە ئاوازەکەی وەرگیراوە بەڕاست باشە تا چەند لەگەڵ ئاوازی وەرگیراوی ئەگەر بە جوانی تێکستی بۆ بنووسی تا زۆر خۆ هەمووی وەرگیراوە کوا چێڵی خۆمە هەموو کەسێک کاڵی خۆمە تۆ بزانە چۆنی خۆی تۆزە سەرگۆسکی شکان و شتێکی تری تۆزە قورسە ئاواز بە جدی پەیمان خان ئاواز کارێکی قورسە تێکست کارێکی قورسە هەڵبژاردنی ئەوەش قورسترە لەو دوانە بەڕاستی تۆ بزانی چی هەڵبژێری ئەو خەڵکە چۆن جۆر لێگرێت تێگەیت بۆیە هونەریش کەیت تێ هونەرمەندێکی باش بیت ئەبێ بەردەوام بی لە هونەر تۆ شەرت نییە لە سێ ساڵ یان چوار ساڵ بەناوبانگ بیت خودا دەزانێت کەی تۆ بەناوبانگ دەبیت. ساڵانێکە تۆ کار ئەکەی دەقیقەن من چەند شەش حەو ئەبێ؟ ساڵەوە خەریکی کاری هونەریم تا ئێستاش نەگەشتوومەتەوە ئەنجامێک کە من ویستوومە یان هەر هێشتا پێی بەردەوامیشە بم نەگەشتووی. بەڵێ هەر بەردەوامیشە بم لە سەر ئەو ڕێچکەیە ئیشەڵا خودا جوانە ڕۆژێکەمان ئینسان خۆی گەێنێت. لە قاڵبێکا نەوەستێنێ و بڵێ تەواو من perfect م تەواو فێر نەخێر بووم. نا نا هەمیشە هەمیشە ئینسان perfect لە نی هەمیشە فێربوونایە. دە بەڵێ دەبێ هەمیشە خەونت خەونی گەورەترت هەبێ. دروستە. هەڵبەت تۆ بەردەوام گۆرانی ئەڵێی پێویست بە تەمرین نابێت یان ئیلا ئەبێت جۆرە تەمرینێکی تایبەت هەیە تۆ بیکەی سۆڵفێجە نازانم چیە تۆزێ خۆتان لە ئەو بوارەکە شتانەیە بەڵێ ئەزانن. بەڕاستی لەگەڵ میوزیکا گۆرانی بڵێی دەنگت باش دەبێت tone ەکان بزانیت مەقامەکان بزانیت دەنگت باشتر ئەبێت خۆت ئالەتێ بژەنی دایمە هەموو ڕۆژێ یەک سەعات ئاوا یەک کاژمێر خەریکی دەنگ و ئەوشتانەی خۆت بی باشترە. شارەزاییت هەیە لە مەقامات؟ بەڵێ بە تەئکید. ئەکادیمیەن خوێندووتە یان چۆن فێر نا بووی؟ حەزی خۆم بوو فێر بووم. حەزی قورئان خۆت. خوێن بووم پێشتر. قورئان خوێن بەڵێ بووی. بەڵێ. باشە کێ زۆر هاوڕێتە لە گۆرانیبێژەکان لە هونەرمەندەکان تێکەڵاویت لەگەڵ کامیان زۆرە؟ هونەرمەند بەختیار ساڵح. بەختیار ساڵح؟ بەڵێ. دوو تایپی جیاواز نین؟ دوو ستایلی جیاواز نین هەست ناکەی؟ کاک بەختیار لای ئەو من تۆزێک نا تۆزێ زۆر شادە. کاک بەختیار لای من شارەزای هەموو هونەرەکانە بەس شاد ناڵێ بەڵێ. شارەزای هەموو جۆرە هونەرە. کوردیەکانە هونەرە بەیانیەکانە بەڕاستی هونەرمەندێکی زۆر بەتوانایە لای من سازە. ئەکید یەکێکە لە هونەرمەندە گەورەکان من جێگەی فەخمە گەر ڕۆژێک بتوانم لەگەڵ ئەویش دانیشم پڕۆگرامێکی جوان بکەم یەکێکە لەو هونەرمەندانەی کە باسی ئەکەین ڕاستەوخۆ گۆرانی شادەکان یەتە مێشکمان. من تاکە لای من بەڕاستی گەنێ کات کە خاوی ژەڵێ بۆ من گریان یەت ڕاست کاک بەختیار دەنگی بەڕاستی زۆر بەتوانایە زۆر شارەزای میوزیکە بە جدی دروستە یانی تا ئێستا هونەرمەندێکم نەدیوە لەو بوارە ئاوا شارەزا بێت. ئەمە ئەوەی کە هاوڕێن یان کردوتە بە شتێک بڵێ من بە ڕێچکەی ئەوا ڕۆم یا کاریگەری ئەوم بەسەرەوەیە؟ کاریگەری نییە بە جدی زۆر زۆر پاڵپشتمە یارمەتی دەرمە بۆ هونەرەکەم زۆر کات ئەو هونەرمەندە گەورانە گەر پاڵپشت بن ئەوە شتێکی زۆر باشە بۆ تۆ کاک بەختیار خۆت دەزانی کە ناوبانگی زۆر زۆر زۆرە لە کوردستان هەر لە دەرەوەی کوردستانیش بە جدی بۆیە بڵێم ئەتوانم بڵێم ناسراوترین هونەرمەندە لەگەڵ حەسەن زیرەکە زۆر فەرقی ناکەی ئە بەختیار وایە زۆر فەرقی ناکەی حەسەن زیرەکیش ناسراویش ناسراوە ئیتر زۆر تایبەتە لای من زۆر پاڵپشتمە. هەر بژین پەرمن پێکەوە کاری جوان هیچ بەرهەمی تایبەت و هاوبەشتان هەبووە؟ لە داهاتووە ئیشەڵامان بێت. ئینشاڵڵا. لە داهاتووە. کاک سەرکەوت بە ئەسڵ و فەسڵ خەڵکی سلێمانیت؟ نەوەڵا من هەولێریم. هەولێریت؟ بەڵێ. لە بەغا ژیاوی؟ لە بەغا ژیاوم. ئێستا لە لە دایکبووی سلێمانی کەرکووکم لە سلێمانیم. لە دایکبووی کەرکووکی؟ بەڵێ. بە ئەسڵیش هەولێری؟ بەڵێ. لە بەغاش تەمەنێکە تێپەڕانەوە ئێستا ئا لە دانیشتووی سلێمانی سلێمانی. ئەژیم. هەر زۆر چوار تێکەڵە. پارچەم. چوار پارچە هەر بژی. part ی دووەمی پرۆگرامەکەمان بەرینە گۆیژە و لێوە بڕواینە سلێمانی گفتوگۆی زیاتر بۆ و نا گۆرانی بۆ زیاتر نا بڵێین. بەخێر بێن بۆ نا. تۆزێک کەشەکە هی ئەوەیە بچینە دەرەوە ئەرێ وردە وەڵا. وردە خۆریش بەرەو ئاوابوون بڕوا ئەو دیمەنە جوانەی سلێمانی کاریگەری زیاتری هەبێ بەسەرتەوە گۆرانی جوانتر و باشترمان بەدڵی بۆ بەدڵی بڵێی. تۆ بەدڵی تۆ. part ی دووەممان بینە گۆیژە ئەڕواینە سلێمانی گفتوگۆی زیاتر گۆرانی زیاتر بینەرمان بن. دڵت بردووم تۆ بە جارێ ئەی تاقانەی هەموو شارێ هەناسەکەم تاقانەکەم خۆم قوربانی یەک نیگاتەکەم دڵت بردووم تۆ بە جارێ ئەی تاقانەی هەموو شارێ هەناسەکەم تاقانەکەم خۆم قوربانی یەک نیگاتەکەم بێ تۆ تەنیام بێ تۆ تەنیام تۆ خۆت وەرە بگە فریام دەرم بێنە لەم ژیان تەنیایی ئێش و ژانە. ئەزیزان جارێکی دیکە سڵاوتان لێبێ part ی دووەمی پڕۆگرامەکەمان لەم شوێنە جوانەوە لەم دیمەنە جوانەوە دەست پێکەینەوە هەڵبەت لەم بەرزاییەوە لە شاخی گۆیژەوە ئەڕواینە سلێمانی دیمەنێکی جوانی هەیە کاک سەرکەوت نا؟ زۆر زۆر بەڵێ. یەیتە ئێرە زوو زوو؟ کەم وەڵا کەم زوو زوو یەم. چەند نەهاتووی چەندێکە بێ؟ دەمێکە دوو سێ مانگە بێ دوو نەهاتووم سێ بەس مانگێکە خێرم یەم. بنووسێ هێنامی وانییە؟ دەست خۆش بێ. ئیتر لەم کاتە بە دوا وردە وردە کە خۆر نامێنێ خۆر ئاوا بێت هەم کەشێکی تایبەتی هەم دیمەنێکی کەش زۆر و جوانی هەوایەکی بەڵێ. جیاواز و هەم لە شەوا جوانترە بە ئێرە. تەشید. بریا بمامای بۆ شەو لێرە ئەم part ەمان بکردایە دیمەنێکی جوانتر ئەبوو. بە تەئکید بەڵێ. بەڵام کێشە نییە ئاواش ئەو خۆرئاوابوونە زۆر جوانە. زۆر زۆر دیمەنێکی جوانی هەیە ئێرە بەڕاستی جوانترین شوێنی شاری سلێمانی ئێرەیە لای من جوانترین شوێنی شاری زیاتر سلێمانی لەگەڵ ئێرەیە. کێی بۆ ئێرە؟ وەڵا زۆربەی کات بە تەنیا لەگەڵ هاوڕێکانمە نکات هاتووم بە تەنیاش هاتووم زۆربەی کات. باشە ئەڕواینە سەر شاری سلێمانی بەڵێ. گۆرانیکی تایبەتم ئەوێت گوێمان لە گۆرانیەکی تر بێت بە چاوان. ئینجا پرسیارەکانی تر ئەکەم ئەگەر لێرە بووین یان ئەچینە شوێنێکی دیکە بۆ ئەوەی چەند location و دیمەنێکی جیاوازتان نیشان بە بەین چاوان. هەڵبەت. هێندێشی زامەکانم شێوەداکان لە گریانم هێندەی زستانێکی خۆمان شەوم ساردە هەرەسانم هێندە گریام هێندە سووتام هێندەی بێ تۆ بە تەنیامم هێندەی بڵێی مەرگی گیانم لا خۆشترە لە ژیانم عاشقم عاشقی تۆ باشە زانم گەر بمامێ تۆ لە بیرکەم قەت ناتوان عاشقم من عاشقی تۆم باشە زانم گەر بماوێ تۆ لە بیرکەم قەت ناتوانم. ئەی بژی ئەمە بە کێ ئەڵێی؟ پرسیارەکە میحراجکەرە کێ قەت ناتوانی لەبیر کەی؟ وەڵی بڵێم کێ؟ خۆزە لە مەوقیفێکەی ناتوانی هیچ بڵێ هەر ئەوەی کە لە ژیانتا. ئاسایی ئەوەی کە هاوسەرمە بەڕاستی. ئەکید خوا لە یەکتان نەکا. زۆر سپاس. یادەوەری جوانت هەیە لەم شارە؟ جوان و ناخۆش و تر یادەوەری خۆش و ناخۆشیش بووە لێرە. قەت بووە بچێ جێی بێڵی بڕۆیت ئەم شارە ئەم وڵاتە؟ بەڵێ بەدەست من بێ قەت کوردستان جێ نێڵم بەڕاستی هیچ شوێنێک وەکو کوردستان خۆش نابێ لات ئیسراحەتیش ناکەی دەی شوێنە بەڵام چەندجان بیرم لێ کردووەتەوە کە بڕۆم بەس لەبەر دایکم نەمتوانیوە. دایکت ڕێگرە؟ دایکم کابینم دڵم ناجێ بێڵم چەند بیرم نەکردوێتەوە بێ بڕۆم ئەیبینم دڵم نایە. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ئەم شار و وڵاتە جێ بێڵی بڵێن سلێمانی چی شتێک یەتەوە خەیاڵت؟ بڵێن سلێمانی چیەتەوە خەیاڵم؟ دایکم و هاوسەرەکەم. دایکت و هاوسەرەکەت. بەڵێ. ئەمە دوو شتی جوانترینی ژیانی تۆن لەم شارەیە کە ژیانیان لەگەڵە گوزەرێنی. بەڵێ. باشە چی شتێک ڕاتەچڵەکێنێ لە ژیان کە ناتەوێت گوێبیستی بی چ هەواڵێک چ شتێکە ئەڵێی ئەم ئەم شتە سەرکەوت ڕاچڵەکێنێ؟ مردن کەسێکی ئەزیز بمرێت تەنها ئەوە. کەست لەدەست داوە؟ بەڵێ. کێ؟ براکەم. براکەت؟ برا گەورەکەم بەڵێ. بەداخەوە. بە ڕووداوێکی دڵتەزێن بەڕاستی کۆچی دوایی کرد. خوا لێ خۆش بێ. خوا لێ خۆش بێ تەمەنی درێژی بۆ تۆ جێشت بێ. سپاس. خۆتان ناخۆشتان بێ. هیچ گۆرانیەکی تایبەتی نییە بۆ برا؟ وەڵایی تێکستێکم نووسیە بەسە لە یادم نییە بەڕاستی. ئاوازیشم بۆ داناوە لە داهاتوو بە تەمام بیکەم بە گۆرانی بۆی بڵێم بۆ برا. حەزەکەم ئاوازێکم بێ بۆ برا بۆ دایکم نووسیوە هێڵێم هەر لە داهاتووە. کارم لەسەر شتانە کردووە بەس بۆ داهاتوو دامناوە ڕاست. ان شاء اللە یەک لە جوانترین ئەو گۆرانیانەی کە بۆ برا وتراوە گۆرانی هونەرمەندی ئەزیز لەیلا فەریقیە ئەی براکەم. وابزانم لە دوای ئەویش گۆرانی نەوترا بۆ برا گوێم لێ نەبووە بەس بۆ هاوڕێ و خوشک وتراوە. بۆ هاوڕێ بۆ خوشک بۆ دایک بۆ باوک زۆر ئەوترێ برا فەرامۆش کراوە. تایبەتن ئەوانە کەسانێکی تایبەتن لە ژیانی دروستە ئەو کەسەیە بەڕاستی هەر کەسێ بێت دایک و باوک و خوشکوان تایبەتن. ڕاستە. دایکت حەز بە دەنگی تۆ ئەکا؟ زۆر دەنگیشی زۆر خۆشە. دایکت؟ بەڕاست؟ وەڵا. ئەی تۆ دەنگت لەوە چێ؟ بەڵێ گۆرانی ئەڵێن لە ماڵەوە یان لای لایەت بۆ ئەکا؟ ئەیڵێین وەڵا زوو ئەیڵێین زوو شەڕەبەند دەکەین. شەڕەبەند دەکەن جوانە. قەت یانی لە زووترا لە پێشترا ئەو هەوڵی ئەوەی نیاوە کە دەربکەوێ؟ عایلەکەی ڕێگر بوو. دەنگی بڵێم زۆر خۆشە شتوانی کە شتێکی زۆر جوان بکات بەس ڕێگر بوون بەڕاستی ئەو کاتە و سەردەمە دروستە ناکرات تۆ هەموو شتێ بکەیت بەڵێ هەموو شتێک دایکم وایە بەڕاستی بەس ئیتر لە هونەرەکەیا زۆر زۆر پاڵپشتمان. هەڵبەت ئەوەی کە خۆی نەیتوانێت پێی بگا هەوڵەیە لە تۆیا دروستی کاتەوە و پاڵپشتی تۆ بکا. بە تەئکید. خۆشە لە ماڵەوە ڕەنگە دانیشن زوو زوو. ئەرە وەڵا زوو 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 گۆرانی ئەڵێین بەیەکەوە. گۆرانیەک ڕیکۆرد کەم هەر با بمێنێ. وانە جوانە باشە زیاتر کار بۆ کێەکەی لە ستۆدیۆکە تەنیا ئیش بۆ خۆت یان بۆ هونەرمەندەکانی تریش وڵاهی جارێ ئیشم بۆ هونەرمەندەکانی کە نەکردووە تەنها بۆ خۆم کردووە بەڕاستی بەڵام لە داهاتووە بە ئیشەڵا کە ستۆدیۆمان دانا ئاواز ئاوازەکان بەخشەکەین کە هونەرمەندەکان گوێ لێ بگرن بێن بە دڵیان بێ یان دێن ئاوازیان دێنە تێکسیانە دێنە لە داهاتوو ئیشەڵا کە ستۆدیۆ هەبوو ئەبێ ئالەتێک بزانی عەسف بکەی بە تەئکید چی شتێک سەرەکیە لەوێ ئالەت هەموو ئالەتێک پیانۆ و گیتار لای من سەرەکین بەڕاستی ئەو دوو چکە کۆردی پێ کۆرداتی پێژیرێت ئەو دوانە سەرەکین لای من ئالەت هەرچەند بزانی باشە دروستە. هەرچەند ئالەت بزانی باشە من زیاتر لە گیتار و پیانۆیان خۆمە بینمەوە بەڕاستی. ئەگەرم زانی گیتار مایەنا گیتارێک مێنا نا وەڵی نەمێنا لەبەرەوەی لە شوێنێکی تر بووم لە ماڵەوە کێشە نییە بۆ جارێکی تر هەڵبەت ئیشەڵڵا ئەمە یەکەم پڕۆگرامە بەڵام کۆتا پڕۆگرام نابێت ئیشەڵڵا بچین لە شوێنێکی تر دیمەنێکی تر نیشان بین بۆ نا؟ گفتوگۆی زیاتر بکەین بەڵی تۆ وردە وردە ئەڕۆین لە شوێنێکی تر لە سوچێکی تری ئەم شارە جوانە ئەوەندەی کە ماوە کۆتایی پێنی با بڕۆین فەرموو. کاک سەرکەوت لەگەڵ سۆشیال میدیا چۆنی؟ وەڵی باشم و خراپم ئاوا کەم بەکارێنی زۆر بەکارێنی؟ کەم بەکاری نانم بەس زۆر active نیم تیای بەڕاستی. کامیان باشتر یا کامیان زیاتر بەکارێنی؟ سناپ بەکارێنم بەخۆی سناپچات ئێستا زانی شتێکی ڕۆژانەیە story ڕۆژانە دائەنێی. بەڵێ. بۆ نە بۆ تۆ وەکو گۆرانی بێژێک یوتوب زۆر مویمە. یوتوب بەڵێ بەڵێ بە یوتوب زۆر باش باشم لە یوتوبا. کە گۆرانیەک بڵاوەکەیتەوە لە یوتوب دایەنێی هەڵبەت ئەبێ بینەرێکی باشت لەوێوە هەبێت. بە تەئکید. ئینستاگرام ئەمانە چۆنی؟ ئەویش باشم. چەند موهیمە بۆ گۆرانی بێژ ئەو پلاتفۆرمانە بەکار بێنێ؟ لەم زەمەنەیە ئێستا وەڵا گرینگە بەڕاستی هەموو هونەرمەندەکان لەوێوە دەرەکەون ڕاستە. گرینگە social media. دروستە. ڕای من. کێشەت لەگەڵ فلتەرەکان هەیە؟ فلتەری سناپ؟ وەڵا بڵێم چی بەکارێنم منە جاریش بەکاری ئەزانێ کەسێنێ هاوڕێمانی ئەسڵەن کە سناپی لەگەڵ کەی هەنێکیان ئەڵێ بێنە با فلتەرەکە سەر دەموچاوی من بێ هەنێکیش هەر حەز ناکا بە فلتەرەوە سناپی لەگەڵ وەڵا کەی کێشەم تۆزێ نییە. کوڕ زیاتر کێشەی فلتەری نییە نەوەڵا فلتەریش ئەڵێن فلتەری کوڕانەیە ئەمە فلتەری کێشەم نییە کچانەشمان زۆر هەیە فلتەر ئێمە بەکار نایەنم بەکاریشێ نەمەنێ جار ئاوا. گۆرانیەکانت part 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 ی بچووک لەوێ بڵاوەکەیتەوە لە سناپ چات بەڵێ. یان ڕۆژانە چوزانم هەفتانە هەر خۆت ئاواز ڤیدیۆیەک بۆ خۆت هەر بکەی کاتێک بۆ کە بچمە ستۆدیۆ گوێگرەکانت. بەڵێ لام سیارە سناپەکەم لە ستۆدیۆ لە live ە لە پرۆڤەیە لەو شوێنانە. کە گۆرانیەک بڵاوکەیتەوە لە یوتیوبی خۆت بڵاویکەیتەوە باشترە یان بیدەی بە کەناڵێک؟ هەردووکی ئەبێ بکەیت هیچ هونەرمەندێک نییە بەس لە یوتیوبی خۆی بێ وایە. مەگەر بڵێمەوە کە گەشتیتە لوتکە وایە. بەس یوتیوبی خۆت بەڵام گرینگە کەناڵیش گرینگە. ڕاستە. کەناڵ گرینگە یوتیوبی خۆشت گرینگە ئەبێ پەرەی پێ بەی چونکە تۆ لێ گۆرانی بڵاوکەیتەوە دروستە. بۆ خەڵک بۆ بینەر. دروستە. ڕاستە بێ یانی گرینگی بە یوتیوب دەیت. ڕاستە. لە کلیپەکانتا هەوڵەدەی زیاتر چی بەکاربێنیت یان تا چەند ئەتەوێت لە کلیپەکانتا خانمێک هەبێ وەڵاهی بەشێکی کلیپەکان لە هەردوو ڕەگەزی باو خانمە نەبێ تۆ حەز ناکەی پێویست ناکات گۆرانی بێژ خانمی لەگەڵا بێ بۆ با ئەکتەرێ بێ لەگەڵ خانمێکا ئێ بەس گۆرانی بێژەکە لەگەڵ بۆ خان هەنێ جار کلیپ زۆر جوانە تۆزە من وا ئەڵم ڕەنگە ڕەئی یەکێکی تر ڕەئی تۆ جیاواز بێت تۆزە قاڵبی کورتە فیلمێکی بێت چیرۆکێک لە خۆ بگرێت کە تۆ سەیری ئەەکەی گۆرانی و یان وشە و ئەو نواندنەی کە ئەکرێ یەک بگرنەوە. لە داهاتووەم بەتەمام ڤیدیۆ کلیپ کەم وەکو کاری سینەمایی بێت بەڕاستی دروستە زۆر جوان حەز ئەو دەکەم کاتە ئەو چێژ کارانە بکەم. زیاتر لە گۆرانیەکە ئەبەی بەڵێ. لەبەرەوەی تەنیا گوێت لێبێ حەزەکەی سەیری کلیپەکەش بکەی کە وەکو کورتە فیلمێکە چیرۆکێک بەڵێ لە خۆوە بەتەئکید بگرێ. ئەوە لە لە داهاتووە ئیشەڵا بەتەماین ئینشاڵڵا. وەکو شتێکی سینەمایی بکەین بڵاوی بۆ نا کەینەوە. زۆر جوانە بێت. بەڵێ. وتمان کەو بەرامبەر کەوە خوێنێ جا تۆش وتت بخوێنە بولبول بخوێنە گوێمان لەو گۆرانیە بێ. بەسەر چاو ئەو گۆرانیە دەلان بەکرا خوا عەفوی کا ئەمڕۆی لە هەموو ڕۆژێکی خۆشتر بێت ڕێزمێ بۆ خانەوادی بەڕاستی. بخوێنە بولبول بخوێنە بخوێنە بولبول بخوێنە زامی کۆنم بئش بێنە ئەمشەو دڵم پڕ لە خوێنە زامی کۆنم بە ئێش بێنە زامی کۆنم بە ئێش بێنە بە تەنهایی جێماهێڵە بە تەنهایی جێماهێڵە دڵداری بۆ کوڕی ئەنجار ئێش و ژانە ئێش و ژانە دڵداری بۆ کوڕی هەژار ئێش و ژانە ئێش و ژانە لەم وڵاتە وێران بووە دڵداری بۆ خاوان ماڵە لەم وڵاتە وێران بووە لەم وڵاتە وێران بووە دڵداری بۆ خاوەن ماڵە. ئەی بژی دەنگ خۆش زۆر زۆر جوانەوە تەر بژی و دەنگەت هەر بمێنێ نەڕزێ پێمان لە بەرهەمی جوانتر و باشتر بێت هەمیشە بەردەوام بی لەگەڵ live music ا چۆنی بەشێکی زۆری هونەرمەندان ئێستا live music ئەکەن شەوانە شەو ئاهەنگەکەن ڕەنگە بەشێکیان دانیشتنی تایبەت بکەن باشن بەڕاستی ئەو شەش ساڵان خەریکی live music م شەش بۆ حەوت ساڵە ڕوات خەریکم live music ەکەم لە کۆ زیاتر سلێمانی سلێمانی هەولێر ئەچم ئەچم ئەگەڕێم باشە تا چەند خەڵک ئێستا حەزی بە live music ە ڕەنگە هەندێک جار بۆ هونەرمەند شتێکی تر بگەێنێ بەڵام بۆ گۆگر شتێکی تایبەتتر بێ ئەو هونەرمەندە دڵخوازت کە لە تەلەڤزیۆنەوە ئەیبنیان لە یوتیوب بۆ گوێ لە گۆرانیەکانی ئەگری تۆ لە شوێنێکا دانیشی ڕاستەوخۆ بەرکەوتنە ئەبێ لەگەڵی گۆرانیت بۆ ئەڵێ یان توانی لە نزیکەوە ڕەسمێک لەگەڵ بگری. بۆتە باو ئێستا پەیمان خان بۆتە باو live music. ینی نەکرێت ئەو هونەرمەندە ناوی نامێنێت active نامێنێت واش نییە لای من وان نییە بەڵام لای میوزیک خەڵک ئێستا حەزی لێیە بەڕاستی جاران وانە بەس ئێستا زۆر زۆر باوە. ڕەنگە لە لایەکی ترەوە ببێ بە سەرچاوەیەکی داهاتی باشیش بۆ هونەرمەندەکە. بەتەکید بزنسێکی بزنسێکی هونەریە. هونەرمەند هەمیشە گلەیی ئەوەی هەیە کە هونەر ناتوانێ بژێوی ژیانی دابین بکات ناچار ئەبێ کارێکی تر بکات. بەتاکید. هونەر نەبووە بە کار و پیشەیەکی سەرەکی بژێوی ژیان و داهاتێکی پێ پەیدا بکەی بەڵام ڕەنگە ئێستا لە ڕێگەی live میوزیکەوە تۆزێ ئەو شتە کەمتر بەڵێ پارەی بووبێتەوە. پێ پەیاکەیت و ئەتوانی پێشی بژیت بە ڕەئی من من ژنیشم پێ هێنا. بە live میوزیک یعنی پێی ژیام ژیانی پێەکەم ئەوە ڕاستە بەس هونەری یعنی هونەر بەس لە live میوزیکا نییە نابێ وا بڵێ تۆ بیکەی تا پیشەی تا هەتاییت دروستە دروستە کلیپی تازەت هەیە بەڵێ record ێکیت و بڵاوێکیتەوە بەڵێ ئیشەڵا شەمە بەتەمای شەمە بەتەمای پرۆگرامە هەینی دائەبەزێ هەڵبەت تا ئەو کاتە کلیپەکەت تەواو کردووە پارتێکیشی لە پرۆگرامەکە ئەڕوا ئەمە بەڵێنی خۆتە ئازە قسەمان کردووە قسەکە ئەڕوا دای لەسەرمان نەکەوێ گەر نەکرێ بەڵێ بەڵێ باشە من زۆر زۆر دڵخۆش بووم من زیاتر کاتی تۆم زۆر گرت دڵخۆشم کە لە پرۆگرامەکەم بەشدار بوویت کاتی خۆت بە من بەخشی پرۆگرامەکەم کاتی سنووردارە بەرەو کۆتایە چین ئەگەر وتەی ماڵ ئاوایی شتێکی تایبەت پەیامێکت هەبێ بینێری بۆ کەسێک. وەڵایی ڕێزمێ بۆتان بەخێر بێن لە کەرکووکەوە ئیشەڵا بەرنامەکە سەرکەوتوو دەبی. ڕێزم هەیە بۆ جەماعەتی ستافی کامێرەمان، ڕێزم هەیە بۆ بینەران، بۆ هەموو لایەک، بۆ خانەوادەی خۆم. سپاست دەکەم. دووبارە سپاس بۆ ئامادەبوونت لە پرۆگرامەکە. هەڵبەت لە پرۆگرامەکانی تریشم وتوومە کۆتایەکان لای من جوانن، یا بە گۆرانی یا بە شعر یا بە بابەتێکی میوانەکەم کۆتایی پێێنم. سپاستان دەکەم کە تا ئەم کاتە بینەری پرۆگرامەکە بوون. ئومێدەکەم بە دڵتان بووبێت. هەفتەی داهاتوو لەگەڵ میوانێکی تر لە شارێک لە شارۆچکەیەکی دیکە دەبینەوە میوانی ماڵەکانتان بە دەنگە خۆشەکەی کاک سەرکەوت بە گۆرانیەکی دیکە کۆتایی بە پڕۆگرامەکە ئەهێنین. گریان لە هەور فێر بووم پێکەنین لە وەنەوشە تێکچوونە لەگەڵ یارێ ئاشبوونەوەی زۆر خۆشە تێکچوونە لەگەڵ یارێ ئاشبوونەوەی زۆر خۆشە تێکچوونە لەگەڵ یارێ ئاشبوونەوەی زۆر خۆشە جار جارە جار جارە جار جارە دیدەم زارە بە مێوارە شەدەی لارە غڕی لێگرتوم زارە ئەڵێ لاگەڵێ نایەم بۆم نەکڕی گوڵ و گوارە ئەڵێ لاگەڵێ نایەم بۆم نەکڕی گوڵ و گوارە. دڵت بردووم تۆ بە جارێ ئەی تاقانەی هەموو شارێ ئەناسەکەم تاقانەکەم خۆم قوربانی یەک نیگاتەکەم بێ تۆ تەنیام بێ تۆ تەنیام تۆ خۆت وەرە بگە فریام دەرم بێنە لەم ژیان تەنیایی ئێش و ژان.